بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەم فەسڵەی کە دەست پێ ئەکا ئیبن حەزم فەسڵێکی زۆر گرنگە باسی سەداقەت و نەسیحەت ئەکا. سەداقەت ئایا ئینسان چۆن هاوەڵ هەڵەبژێرێ، کێن هاوەڵ حەقیقیانی، چۆن مامەڵە ئەکا لەگەڵ دەوروبەریا، ئەمە لایەنێکی زۆر گرنگ. نەسیحەتیش زۆر کات ئێمە لە زمانی کوردیە وشەی نەسیحەت بە ئامۆژگاری لێک ئەدەینەوە، ئەوە غەڵەتە. نصح لە زمانی عەرەبیە یەعنی دڵسۆزی، ئەسڵی نصح یەعنی چی؟ یەعنی دڵسۆزی. بۆ بە ئامۆژگاری ئەڵێن نەسیحەت؟ بۆ لە عەرەبیشان تەبعەن بە ئامۆژگاری هەر ئەڵێن نەسیحەت، بۆ ئەمەی پێ ئەڵێن؟ ئەفەرمێ لەبەر ئەوە پێی ئەڵێن ئەو کەسەی کە ئامۆژگاری ئەکا ئەبێ کەسێکی زۆر ڕاستگۆ بێ، ها زۆر ناسح بێ، زۆر ئەمین بێ. بۆیە وشەی نەسیحەت دانراوە بۆ ئامۆژگاری، ئەگەنا لە ئەسڵا بە مانای ئامۆژگاری نییە، بە مانای دڵسۆزییە، بە مانای ئەو ڕاستگۆی و دڵسۆزیە کە لەگەڵ تۆیا خەرجی ئەکا. بۆیە ئەفەرمێ یەکەمین گەوهەر کە بۆمان باسەکە ئەفەرمێ ئەو کەسانەی کە لەگەڵتا ئەژین ها استبقاک من عاتبک، ئەگەر ڕەفیقێکت هەبوو معاتەبەی کردی، هەڵەیەکت کرد، هەڵەیەکی گەورە، پێی وتی ئەوە هەڵەیە، ئەوە غەڵەتە، ئاوا مەکە، بەو شێوازە بکە، ئەفەرمێ و استبقاکەوە بە ڕەفاقەت لەگەڵتا ئەمێنێتەوە، تۆ ئەهێڵێتەوە بە ڕەفاقەتی خۆی. ئەو کەسەی هەڵەکانی بینی و چاوپۆشی لە هەڵەکان کرد، ئەفەرمێ وزهد فیک من استهان بسیئاتک، ئەو کەسەی کەوا سەیئاتەکانی بینی و چاوپۆشی لێ کرد، باشە گوێی نەدایە، ئەفەرمێ تۆی بەلاوە سووکە و زوهد لە تۆی ئەکا، هەر زوو تۆ لە ڕەفاقەتی خۆی دوورە خات. بۆیە ئەگەر دیقەت بدەیت دایک و باوک دائیمە مناڵەکانیان لە ژێر عەتەبی خۆیان ئەهێڵنەوە، معاتەبەیان ئەکەن، محاسبەیان ئەکەن، ئەوە بۆ؟ چونکە زۆر سادقن، ئیستەبقاکە لەگەڵ تۆیا هەتا هەتای ئەمێنێتەوە، کەس نییە وەکو ئەوان دڵسۆز بۆت. بۆیە دائیمە معاتەبەتەکەن، سەرکۆنەتەکەن، بەینەما ڕەفیقەکە سەرکۆنەت ناکا، چونکە ڕەفیقەکە کاتیە و ئەڕوا. ئەگەر ڕەفیقێک هەبوو معاتەبەی کردی، ئەوە بزانە ئەو ڕەفیقە لەگەڵ تۆیا باقیە و ئەمێنێتەوە. ئەفەرمێ العتاب للصدیق، ئەگەر ڕەفیقی هاوەڵێکت عیتابی کردی ئاگات لێبێ، ئەوە وەکو چی وایە؟ ئەو کەسەی کە ئاڵتون ئەتوێنێتەوە و ئەیکا بە حولی، ئەیتوێنێتەوە ئەیکا بە خشڵ و زێڕ و ئەمان. طبعا ئەگەر ئاڵتونەکەی توانەوە ئینجا بۆی دەرەکەوێ ئایا ئاڵتونە یا ئاڵتون نییە. کاتێکەوە معاتەبەت ئەکا وەکو توانەوەت ئاوایە پێت ناخۆشە ئەتوێنێتەوە، بەڵام لەویا دەرەکەوێ. باشە کێ ئەمێنێتەوە لەگەڵتا؟ ئایا ئەگەر ئاڵتونی ساغە ئەمێنێتەوە؟ ئەگەر ئاڵتونی ساغ نییە ئەڕوا. بۆیە ئەفەرمێ العتاب للصديق كالسبك للسبيكة فإما تصفو وإما تطير. باشە یا ئەوە تا ئەڕوا، طبعا تطير وشەکە لێ تۆزێ زەحمەتە بەکارهێنانی و بڵێ ئەفڕێ، خۆی لە حاڵەتەکە نافڕێ، جیا ئەبێتەوە، پاک و پیس جیا ئەبێتەوە کاتی ئاڵتون ئەتوێنیتەوە، کامەی ئاڵتونە و کامەی غەیری ئاڵتونە دەرەکەوێت. طبعا هەرچی ئاڵتونە لە جیهانە هەتا ئێستا 24 کراوە 24 قسمەتەوە، بۆیە ئەڵێن عیاری 24، لەوە زیاتر نییە. ئەم 24ە طبعا کە تۆ ئەیکەیتە ملوانکەیەک یا بازنەیەک ئەمانە ڕاستەوخۆ ئەگەر ئاڵتونەکە بکەی نەرمە، زوو ئەشکێ، زوو تێکەچێ، ئەبێ مەوادی تری تێکەی. چەندێک زیاتر تێکرد ڕێژەی ئاڵتونەکەی کەمە بێت. ئێستا 18 بۆ 24 چەندێکی ئەمێنێ؟ ها؟ 6. کەوابوو 6 جۆر، باشە 6 پلە شتی تری تێکراوە، 18 پلەی ئاڵتون. 21 چەندێکی تێکراوە؟ 3 تێکراوە، لەوە زیاتریش نییە. چونکە ئاڵتون لە باشە هەژدەیە، باشە 21ە، 24ە، ئیتر هەر ڕێژەیەکی تر تا ئێستا لە جیهانە ئەو هەیە. ئاڵتون ئەکرێتە 24 بەش، اینجا چەند بەش مەوادی تری تێکرا ئەوەندە باشە عیاری ئاڵتونەکە کەمە بێتەوە. شەشی تێکرا عیاری ئاڵتونەکە هەژدەیە. باشە جاران مەسەلەن 12 بووە، یعنی سەربەسەر بوو، دوایی وردە وردە مەسەلەن بووە 18، بووە 21، عیاری 24 ئاڵتونی صافی و ساغ. باشە اینجا طبعا ئەم ئاڵتونە کە تۆ یەیت مەسەلەن ئەوە خشڵە کە ئەیتوێنیتەوە، ئەو بەشەی کە خشڵ و زێڕ نییە، ئاڵتون نییە، لا ئەچێ بەشەکەی تری ئەمێنێتەوە. واضحە؟ بۆیە ئەم تەتیرە زۆر معناکەی واضح نییە، چونکە هەردوو کێر ئەمێنێتەوە، هیچیان ئەوە نییە بە خوار و بڕۆ، ناڕۆ. ئەویش ئەمێنێتەوە جیا ئەبێتەوە ئەویش جیا ئەبێتەوە. کورتەکەی لێرە ئەوێ پێمان بڵێ ئەو ڕەفیقەی کە عیتابت ئەکا ئەتسوتێنێ باشە تۆ ساف ئەکاتەوە ئیمما ئەن تەصفوە ساف ئەبیتەوە یان جاری وا هەیە زەردە هیچ نییە مسە هیچی بە ئاڵتون حساب ناکە بە ئەژمار ناکرێ ئێ ئەفەرمێ سەیری ڕەفیقەکانت کە هەر ڕەفیقێک لە ڕەفیقەکانت ئەگە سڕێک لە سڕەکانی شاردەوە لە تۆ و یای بە خەڵکی تر ئەڵێ لەوە حەزەر کە ئەگەر لە هەموو خەڵکی شاردەوە قەیناک بەس ئەگەر لە تۆی شاردەوە و لای خەڵکی تر کەشفی کرد من طوى من إخوانك سره الذي يعنيك دونك باشە چوو لای خەڵک باسی کرد سرەکە ڕەبتی بە تۆ هەبوو لای تۆ باسی نەکرد ئەڵێ أخون لك ممن أفشى سرك ئەو کەسە لەو کەسە خائنترە کە سڕی تۆ بڵاو ئەکاتەوە بۆ چونکە ئەو کەسەی سڕەکەی تۆ بڵاو ئەکاتەوە خیانەتی لە تۆ کردووە بەس ئەمەی کە دێت سڕەکەی خۆی کە پەیوەستە بە تۆوە لە تۆی ئەشارێتەوە لە شوێنە تر باسی ئەکا ئەفەرمێ هەم خیانەتی لە تۆ کردو هەم تۆشی بە خائین داناوە بۆیە لای تۆ باسی نەکرد دوو جار. باشە لەبەرەوە بێ حەزەر کە ئینسان لەو ڕەفیقەی کە شتێک ڕەبتی بەمەوە هەیە لەمی ئەشارێتەوە لای کەسێ تر باسیەک بە تایبەتی ئینسان کاتێک کە بینی ڕەفیقەکەی ئەمە سڕێکی هەیە معاتبەی سڕەکە ئەم ناکە باسی ناکە ئەچێت لای کەسێکی تر باسیەک دوو جار ئەوە خەتەری لەسەرت هەیە بزانانی چۆن مامەڵ لەگەڵ ڕەفیقەکان تاکی ئەفەرمێ لا ترغب في من يزهد فيك فتحصل على الخيبة والخزي. ئەفەرمێ زۆر بە دوای ئەو ڕەفیقە مەڕۆ کە ئەو تۆی پێ زیادە تۆی پێ گرنگ نییە تۆی پێ هیچ نییە زۆر لەگەڵیان مەڕۆ ئەو کاتە لە نەتیجە تووشی خەیبە و ئەمەلێ ینی بێ ئەمەلێکی زۆر ئەبی و سوک ئەبی لە بەردەستیا تۆ هەر بڕۆیت و ئەو پشتت تێکا تۆ هەر بڕۆیت و ئەو پشتت تێکا ئەو بە کەڵکی ڕەفاقەت نایە لا تزهد في من يرغب فيك بەڵام کەسێک کە ئەیەوێ لێتەوە نزیک بێتەوە ڕەغبەتی لەگەڵ تۆیا هەیە باشە تۆش مەچۆ زوهد کە لەگەڵ یاخوی لێی دوورکەویتەوە فإنه باب من أبواب الظلم جۆرەکە لە زوڵم لەو ڕەفیقەت کردووەت وترک مقارضة الإحسان باشە ئیحسانەکە کە ئەو هاتووە بەرەو پیرت تۆ بەرەو پیری نەچوویتەوە باشە بابی ئیحسانە بەکار نەهێناوە وهذا قبیح ئەوە سیفەتێکی زۆر ناشرینە بۆیە ئینسان ئەبێ لەگەڵ ڕەفیقەکانیا زۆر جوان مامەڵەکە ڕەفیقی وا هەیە باشە هیچ ئیشی بە تۆ نییە تۆ ئەوەندە بە دوای ئەمەڕۆ ئەوەیان کە لەگەڵ تۆیا ئەمێنێتەوە لەگەڵ تایە دێ لەگەڵ تا هاوکارتە بێ لە ژیانە ئەویان ڕەفیقی تۆیە بزانە چۆن مامەڵەی لەگەڵا ئەەکەی زوڵمی لێ نەکەی. ئێمە زۆرینەمان لە مەلایەتیە تووشی ئەم حاڵەتە ئەبین تێکەڵی خەڵکە بین ئەم بەشە لە کتێبەکەی حەزم زۆر گرنگە بۆ فەقێ بۆ مەلا زۆ زۆ زەرورە ئەمە چونکە مخالەتەی خەڵک زۆر زۆر ئەەکەی ئەفەرمێ ئاگات لێبێ من امتحن هەر کەسی ئیمتحان کرا بەوەی کە مخالەتەی ئەی بأن يخالط الناس کە لەگەڵ خەڵکیا زۆر تێکەڵ بوو بوو بە کەسێکی کۆمەڵایەتی فلا یلقی بوهمه كله الی من صحب هەرچی شتێ بە دڵتا هات مەیخەرە سەر زمانت ئەمانەی دەوروبەرت بزانن زۆر شت هەیە پێویستەکە بە پەنها لە سنگی خۆتا بمێنێت یەکێ لە هەڵە گەورەکان ئەوەی ئینسان کە زۆر تێکەڵاوی خەڵکەکە ناو خەڵکایە هەرچی هەواجسی نفسی خۆیەتی هەمووی فڕێداتە دەرەوە نابێت ولا يبني منه إلا علی انه عدو مناصب ئەفەرمێ نەچی تەواوی مەسەن ئەمن و ئەمانی خۆت و هەرچی شتی خۆتە بخەی دەستی نا دائیمە باشە دژمنێکە بەرامبەرت وەستاوەتەوە ئاوا مامەڵە لەگەڵا بکە ولا يصبح كل غداة إلا وهو مترقب من غدر إخوانه ئەفەرمێ با هیچ بەرەبەیانێک نەکاتەوە ئیلا چاوەڕێوە کە یەکێ لە براکانی غەدری لێ بکەن مامەڵەیەکی ناتەندروستی لەگەڵا کەن. مثل ما يترقب من العدو المكاشف چۆن دوژمنە ئاشکراکەی ئەترسێ لەوەی هێرش کا سەری قسەکە ئیحتیمال یەکێ لەم برایانەی یا لەم کەسانەی کە تێکەڵ ئەبن لەگەڵیا باشە لێی هەڵگەڕێتەوە و دەست کا بە معاملەیەکی ناشرین لەگەڵیا ئەفەرمێ فإن سلم من ذلك ئەڵێ تۆ ئاوا مامەڵەکە دائیمە بە حەزەرەوە مامەڵەکە کاتێک کە تێکەڵاوی خەڵکەکەی تەواو خۆت مەکەرەوە بە تەرەقوب لەگەڵ بەرامبەرەکانا مامەڵەکە ئەفەرمێ گەر کەسەکان صادق و صالح بوون فلله الحمد تۆ هیچ زەرەرت نەکردووە لەو لەو حەزەرەی کە کردووتە الحمد لله وإن كانت الأخرى ئەگەر کەسەکان سەلامەت نەبوون ئەفەرمێ ألفي متأهبا ولم يمت هما باشە وردە وردە ئولفەتە گرێ بەوەی کە بە زیندوێتی ئەژی لەگەڵ خەڵک و دەوروبەرە و بەهۆی هەم و غەمەوە نامرێ چونکە جاری وایە ئەوەندە ڕەفیق و برادەر تۆ چاکەت کردووە لەگەڵ یا بووی ئەوان دوای ئەو بێوەفا دەرچووان ئەوەنە هەم و غەمت ئەدەنێ تووشی مردنت ئەکەن ئەتکوژن. ئەفەرمێ وأنا أعلمك أن بعض من خالصني المودة ئەڵێ پێت ئەڵێم هەندێ لەوانەی کە مەوەدەت و خۆشەویستی بۆ من زۆر زۆر بوو بێحەد وأصفاني إياها غاية الصفاء في حال الشدة والرخاء لە کاتی ناڕەحەتی لە کاتی خۆشی هەمیشە پشتی ئەگرتم لەگەڵ مابوو لە کاتی بوونمە لە کاتی نەبوونمە لە کاتی تووڕەیمە لە کاتی ڕەزامەندیمە. ئەفەرمی ئەم ڕەفیقە گیانی بە گیانی تغیر علی اقبح تغیر بعد اثنی عشر عاما دوانزە ساڵ ئەڵێ نەفەری وا هەبوو لەگەڵما بوو دوای لێم هەڵگەڕایەوە. باشە متصلة بەسەر یەکەوە فی غایة الصفاء لسبب لطیف جدا لەبەر شتێکی زۆر بەسیط دڵی شکا و ڕۆشت. تەمەن طبیعیە ئەو کەسانەی کە زۆر ڕەفیقی یەکترن شتی زۆر بچووک لەسەر یەک زۆر بە گەورە قبوڵەکەن. باشە ئەڵێ دوانزە ساڵ کەسێک لە شدەت و ڕەخا و هەرچی ناڕەحەتی و زەحمەت وەرە لەگەڵ تا بێ سە شتێکی بەسیتی هەکەزایی لێ دوورەکەوێتەوە ئەڕۆ. ئەفەرمێ ما قدرت قط أنه يؤثر مثله في أحد من الناس قد تصورم ناکرد شتێکی ئاوا تەئسیر لەسەر ئەو دابنێ و ئاوا لێم دوور کەوێتەوە لێم دوور کەوتەوە ڕۆشت. وما صلح لي بعدها لە دوای ئەوەش زۆر هەوڵم دا ڕێک کەوینەوە ڕێک نەکەوتەوە لەگەڵما ڕۆشت. ولقد أهمني ذلك سنين كثيرة هما شديدا چەندین ساڵ لە دوای کە ڕۆشت هەر غەمی دامێ و هەمی دامێ چونکە دوانزە ساڵ عومرێکە لەگەڵ کەسێکا بی دوای مفارقەت کات و لێت بڕوا. ئەفەرمێ ولكن لا تستعمل مع هذا سوء المعاملة قەت لەگەڵ ئەو جۆرە کەسانە معامەلەی خراپ نەکەی. دوانزە ساڵ پێکەوە بوون سەداقەتان هەبوو ئێستا هەر شتێک ڕووی داوە تەبیعەتی ئاوهایە ڕۆشت عاجز بوو. ئەفەرمێ ئاگات لێ بێ فتلحق بذوی الشرارة شرارة من الناس وأهل الخب منهم ئەڵێ ئاگات لێ بێ ئەگەر تۆ پاڵی پێوە بنێ معامەڵەی خراپی لەگەڵا کەی لەگەڵ ئەوەشا ئەو خراپە ئەکا تۆ هەر ئەبێ چاکەی لەگەڵا کەی ئەڵێ ئەچێ پەیوەندی ئەکا بە خراپەکارانەوە و لەگەڵ خەڵکی خراپ و فێڵباز و ئەهلی فەسادا تێکەڵ ئەبێ دواتر زەرری گەورەتر لە تۆ ئەدا بۆیە هەر مامەڵەی لەگەڵا بکە. بەڵام ئەمە چاوی ئێمەی زۆر ڕۆشن کردەوە مومکینە ڕەفیقەکەم دوانزە ساڵ ڕەفیقی گیانی بە گیانیم بێ و لێم داببڕێ بڕوا وازم لێ بێنێ منیش واز لەو بێنم بەڵام ئەبێ ئەو مامەڵەیە بەو شێوازە بهێڵینەوە. ئەفەرمێ دەی کەوابوو ولكن ها هنا طريق وعرة المسلك شاقة المتكلف يحتاج سالكها إلى أن يكون أهدى من القطا وأحذر من العقعق. ئەفەرمێ کورە ئاگات لێ بێ ئەم ڕێگایە ڕێگایەکە چاڵ و چۆڵی زۆر زۆرە وعرة المسلك چاڵ و چۆڵی زۆر زۆرە و زەحمەتی زۆر لە ڕێگاکە ڕێگاکی تەخت نییە شاقة المتكلف ئەزانی بە ئاسانی تێ ناپەڕێ بە زۆر بە زەحمەت لەو ڕێیە تێ ئەپەڕێ ئەو کەسەی کە سالیکی ئەم ڕێگایە کە تێکەڵی خەڵک ئەبێ ئەبێ لە قەتێ قەتێی پێ ئەڵێن و کوڕکوڕەشی پێ ئەڵێن ئێمە تەیرێکە تەقریبا وەکو پۆڕ ئاوهایە بەڵام زۆر وریایە زۆر وریا و چاوکراوە ئەوانێ یان یعنی حەڕەکەی زۆر سەریعە باشە ئەڵێ یە ئەبێ لەم ڕێگایە وەکو قەتێ ئاوابی لایەک و لایەکی تریش وأحذر من العقعق عقعق بە قەلەڕەشی ناو باخ ئەڵێن بینیوتانە تۆزێکی سپیە و تۆزێکی ڕەشەوە ها الغراب الاعصم عقعق ئەوەی کە لەناو باخا هەیە جا ئەو مەشهورە بە زیرەکی ئەوەیە مەسەلەن ئەهێنن بۆ نمونە ئاوی لە شوێنێکە بۆ دائەنێن کۆمەڵێ بەرد دائەنێن بینیوتان لە ڤیدیۆی ئەوانە یوتیوب و ئەوانە هەیە باشە یەت بە فیکری خۆی ئەیدۆزێتەوە بەردەکان ئەخاتە ناو ئاوەکە بۆ ئاوەکە بەرز بێتەوە لە ئاوەکە بخواتەوە ئەوەندە زیرەک ئەو شتە بچکەڵەی خۆی شت ئەشارێتەوە ئەهێنێ شت ئەدزێ یعنی ئەنواع و ئەشکاڵ جا عقعق مەشهورە لە عەرەبیە عەرەب دائما ئەڵێن ئەذکا من العقعق کورە لە قەلەڕەش زیرەکترە باشە یعنی ئەفەرمێ لە ناو خەڵکە کە ڕۆشتی یەک وەکو قەتێ وریابە چاو کراوە بە دوو وەکو عقعق باشە قەلەڕەشی ناو باخان تاو قەلەڕەش دوو جۆرمان هەیە ها مامۆستا مدەڕیس باسی کردو لە شەریعەتی ئیسلامە هەمانە پێڵێن هەر لە کوردیا پێڵێن قەلەڕەشی ناو باخە هەشمانە هی ناو باخ نییە دوو جۆری هەیە باشە جا ئەفەرمێ ئەفەرمێ ئاگات لێبێ ئەوە وریابە زیرەکیش بە لایە وریا لایە زیرەک ئینجا ئەتوانی بڕۆی حتى يفارق الناس راحلا إلى ربه تعالى حتا وەکو لە خەڵکی نەجاتت ئەبێ و لەو تێکەڵیەوە ئەچیتەوە حزوری خوا هەروا مامەڵەک هەروا بە وریایی بمێنەرەوە لەگەڵ خەڵکە وهذه الطريق هي طريق الفوز في الدين والدنيا لە ڕووی دینەوە بەمە فائز ئەبی و سەر ئەکەوی لە ڕووی دنیاشەوە هەر ئاوا. یحرز صاحبها صفاء نیات ذوی النفوس السلیمە. ئە ئەمە وەهات لێ ئەکا ئەم کەسەی ئاوا حەزەرە نیەتێکی زۆر سافی بۆ دروست ئەبێ وەکو کەسە زۆر نیەت سافەکان ئاوا دەرەچێ. والعقود الصحیحة هەموو عەقدێکی کرد عەقدەکانی صحیحن هیچ ڕەبتی بەوە نیە سیقەی بەمەیە سیقەی بەمە شتەکانی هەمووی بەپێی ئەوە ئەڕوا. والبراء من المكر والخديعة کەس ناتوانێ فێڵی لێ بکا و خەدیعەی لێ بکا نە. ويحوي فضائل الأبرار وسجايا الفضلاء لەناو ئەم کەسە هەیە فەزیلەتەکانی کەسە چاکەکان، نهێنیەکانی کەسە فاضیل و گەورەکان هەمووی لەناو ئەمە کۆ ئەبێتەوە، ويحصل مع ذلك على سلامة الدهاء ئینجا زۆر سەلامەت ئەبێ لەو کەسانەی کە زۆر زیرەکن ئەیانەوێ فێڵ لێ بکەن ناتوانن چونکە ئەم هەر خۆی بە حەزەرە. وتخلص الخبثاء ئەوانەشی کە خەبیثن و یەن لە بنەوە کار ئەکەن ذوی النکراء والدهاء ئەفەرمێ ئەوانە هەر هەموویان کە یەن لە پەناتاوە کەن تۆ لە هەموویان پارێزراوە بی نەجاتێ ئەبێ ئینجا ئاگات لێ بێ وهیە ئەبەم شێوازە ئەبێ ئە ئەم وریاییە کە ئەڵێن وەکو قەتێ و وەکو قەلە ڕەشەکە ئەبەو شێوازە بە ئەفەرمێ ئەفەرمێ چیت لێیە أن تكتم سر كل من وثق فيك هەرچی کەسێکەوە سقەی بە تۆ هەیە سڕەکەی تۆ 100% ئەپارێزی باشە وە سڕی خۆت نادەیتە دەست هیچ کەسێکەوە ئەفەرمێ ولا تفشي إلى أحد من إخوانك قەت سڕی خۆت ناخەیتە دەستی کەس و سڕی هەموو کەس لای تۆ پارێزراوە ئەفەرمێ وألا تفشي إلى أحد من إخوانك ولا من غيرهم من سرك ما يمكنك طيه بوجه من الوجوه ئەوەی کە ئەیتوانی بیشاریتەوە لە نهێنەکانی خۆت ئەیشاریتەوە پیشانی هیچ کەسێکیان نادەی هەموویان ئەشاریتەوە بەڵام هەرچ کەسێکی سڕی کەوتە لای تۆ ئەگەر سەرت ببڕن ئەو سڕە لە زمانی تۆ نایەتە دەرەوە تەواو ولو أنه أخص الناس بك با ئەو کەسە زۆر نزیکت بێ قەت سڕی کەسی پێ نەڵێ هی خۆشتی پێ ناڵێ هی کەسیشی پێ ناڵێ ئەوە یەکەم کاری حەزەری تۆیە چۆن وریا و زیرەک و دەها دەرەچی بە هیچ شێوازێ سڕی خۆت لای کەس کەشف ناکەی ما ئەمکەن چەنێک کرا ئەسراری خۆت بە لای خۆت ئەمێنێتەوە و لەگەڵ ئەوەشا هەر کەسێ سڕی کەوتە لای تۆ ئەبەدەن لە لای تۆ نەقڵ ناوێ بۆ لای کەسێکی تر. وأن تفي لجميع من ائتمنك هەرچ کەس شتێکی دا بە تۆ بە ئەمانەت تۆ وەفا بە عەهد ئەکەی وەفا بە ئەمانەتەکەی ئەمانەتەکەی بۆ ئەگێڕیتەوە ولا تأمن على شيء من أمرك بەڵام ناتوانی سیقە بکەیت و ئەمانەتی خۆت بخەیتە دەستی هیچ کەسێکەوە. تشفق علیه کەسێک کەوا بدە بزانی کە جێی بەزەیی و ڕەحمە بۆ تۆ قەت ئەمانتی خۆتی نەخەیتە بەردەست چونکە ڕۆژێک لە ڕۆژان خیانەتی کرد خۆشەویستەکە هەمووی ئەڕوا إلا عن ضرورة لا بد منها مەگەر زۆر زەرور بێ ئەگەر نەکەی فارتد حينئذ واجتهد وعلى الله تعالى الكفاية ئەڵێ ئەو کاتەش چاوی خۆت بکەرەوە زۆر هەوڵ بدە ئیجتیهاد کە پشتیش بەخوا بەسە ئینجا شتەکانی خۆت ئەمانتەکانی خۆت بدەرە دەستی خەڵک. کەوابوو بۆ ئەوەی زۆر وریا بی، بۆ ئەوەی زۆر زیرەک بی لە سەداقەت لەگەڵ خەڵکا، سڕی تۆ لای کەس نییە، سڕی هەموو کەسێ لای تۆ پارێزراوە. ئەمانەتی تۆ لای کەس نییە، ئەمانەتی هەموو کەسێ لای تۆ پارێزراوە، ئیلا مەگەر چارەت ناچار بێ ئەو ئەمانەتەی خۆت لە شوێنێ باس کەی. ئینجا ماڵی خۆت و جاهی خۆت. تەبعەن ئێمە وا ئەزانین هەر ماڵ ئەبەخشرێ، یەکێک لەو شتانەی کە ئەبەخشرێ جاهی ئینسانە، پلە و مەنسەبی ئینسانە. جاری وا هەیە خوای گەورە لوتفێکی لەگەڵا کردووی ناو و شۆرەتێکی ئەداتێ شتێکت ئەداتێ موسڵمانە ئیشی ئەکەوێتە تۆ تەلەفۆنێکی تۆ لەوچە ئیشەکە حەل کە بۆی بکە با تەلەفۆنەکەشت کرد مەسەن جواب نەدەنەوە یا چووی بۆ ئیشەکە جواب نە هەر بۆی بکە چونکە ئەوە ئەوە پێوتێ کەفاراتی ئەو شخصەتەی کە هەت بۆیە ئیبن عەباس ئەفەرمێ ئەفەرمێن پاداشتی هەموو کەسێکم پێ ئەدرێتەوە پاداشتی یەک کەس نەبێ پاداشتی هەموو کەسم پێ ئەدرێتەوە یەک کەس نەبێ ئەڵێ ئەوەیە کە ئیشێکم پێ بڵێ بتوانم بۆی بکەم و بۆشی جێبەجێکم بڕۆم بە دەمێ بۆی جێبەجێ ئەڵێ پاداشتی ئەو کەسم پێ نادەم مەگەر خوا پاداشتی بات و ئەوەندە گەورەیە بۆیە ئەفەرمێ هەرچی زیادەی ماڵت هەیە جاهت هەیە ئەو کەسەی کە داوات ئەکا پێی ببەخشە داوات لێ ئەکا ئەو لم یسئلک لە ڕەفیقەکانە هەیانە داواشی نەکردووە لە ماڵەکەی خۆت هەدیەیەکی بۆ ئەکڕی بەشی ئەدەی لە جاهی خۆت بەشی ئەدەی جاری وا هەیە لە جاهی خۆت ئەزانی کەلیمەیە کە بەشی کەسێک ئەدەی ئەبێتە بەرەکەتێکی زۆر گەورە مامۆستا عەبدولکەریم مودەڕیس ئەفەرموێ شێخ عومەری ئیبن القەرەداغی تەشریف هێنا بۆ بیارە شێخ عومەری ئیبن القەرەداغی لە زەمەنی خۆیە یەعنی وەکو بڵێی تاکە زانا لە کوردستانا کە لە ئاستێکی ئەوەندە باڵا و بەرزە، تەبعەن هیچ تەڵەبەیەکی ئیبن عومەری قەرەداغی نییە نووسەر نەبێ، شاعیر نەبێ، ئەدیب نەبێ، کورە فەیلەسوف نەبێ، سەیر بووە. هەتا مامۆستا عەبدولکەریم مودەڕیس ئەفەرموێ جارێکیان خەوێکی بینیبوو لە خانەقای مەولانا لە سلێمانی، ئەڵێ خەوەکەی گێڕاوە. فەرمووی خەوێکی زۆر عەجایب بینی لە خەوما وەختی خۆی کەللە قەن هەبوو کەللەی شەکر گەورە بوو ئەیان هێنا لە دلەتیان ئەکرد ئەڵێ بەیانی هات بۆ فەقێکانی گێڕاوە وتی ئەو کەللە قەنەم ئەهێنا زۆر ڕەق بوو بە کەس نەئەشکا من لێم ئەدا وردم ئەکرد ئەم شکان پارچە پارچە ئەمدا بە خەڵک. ئەڵێ مامۆستا بکەی مودەڕیس منیش یەکسەر لە خزمەتیا وتم وتم قوربان ئەوە کتێبە ڕەقەکانی علومی مەلایەتیە تۆ نەرم نەرمی ئەکەی تۆ ئەیدەی بە تەلەبەکان ئەی بە دەوروبەرەکەت پەخشی ئەکەی تاوان ابن عمر قەرداغی پیاوێ زۆر گەورە بووە ئەفەرمێ تەشریفی هێنا بۆ بیارە مامۆستا بکەی مودەڕیس تازە لە بیارە دامەزراوە ئەفەرمێ کە هات ئەڵێ هەموو خەڵکی بیارە ئەوە ئەمبەر و ئەوبەر وەستا بوو ئەویش لەگەڵ کۆمەڵێ مەلای زۆرا تەشریفی هێنا ئەڵێ کە گەیشتنە یەک لەگەڵ شێخی عەلائەدینە لە ناو خەڵکەکە هەر هەموو وتی کاکە ئەوە مەلا عەبدولکەریم مودەڕیس لە لای ئێوەیە. ئەڵێ تەزکیەی ئیبن عومەری قەرەداغی زۆر گەورە بوو. هەموو عیلمی لای من وەرگرتووە، بەرەکەتی شێخی عەلائەدینیشی وەرگرتووە. لە ئێمە زۆر گەورەتر دەرەچێ. ئەڵێ ئەم کەلیمەیە لە ناو منا بوو بە شەخسەتێکی زۆر گەورە لە ناو بیارە و دەوروبەر و ئەترافی بیارە و هەموو خەڵک باسیان ئەکرد. ئیبن عومەری قەرەداغی تەبعەن ئیجازەی لە خزمەت ئەوە وەرگرتووە، ئە بەو شێوازە پلەی داوەتی. تەسەور کەن. بۆیە ئەڵێن جاه زەکاتی هەیە جاری وایە کەسەکە داوای نەکردو بەس تۆ ئەزانی بەم کەلیمەی تۆ ئەو کەتە تەسبیت ئەبێ بەهێز ئەبێ قووەتی ئەدرێتێ بۆیە ئەڵێن زۆر کات مامۆستا مدەڕیس ئەگەر کەسێک پرسیاری لێ بکردایە لە شتێک ئەی تۆ لە چ لادێیەکی لە فڵان ئەی کێ لەوێ مەلایە ئەڵێ ئەیان فڵانە مەلا ئەڵێ جاری وابوو نەشی ئەناسی ئێ ئەی زۆر زۆر باشە جا بۆ هاتووی ڕۆڵە بۆ لای من پرسیارکەی کوراوە عالمێکی زۆر گەورەیە لە خزمەتیا کورە بڕۆ پرسیاری لێ بکە ئەڵێ نامەیەکی بۆ ئەنووسی جوابی کابراشی تیا نووسی ئەی ڕۆشتەوە زۆر سەلامی لێ بکە بڵێ مامۆستا سەلامی لێ کردی ئەم نامەی بەرێ ئەوە زۆر گەورەیە تۆ حەقت نەبێ ئەڵێ کابراش هاتەوە نامەکەی ئەدایە مامۆستاکە ئەی خوێندەوە ئەڵێ دوایی لە ناو خەڵکایی و کورە کاکە ئەو مەلای خۆمان زۆر عالمە مامۆستاکەی مدەڕس اعترافی پێ کرد باشە ئەم پێوترێ چی؟ پێوترێ ئەوەی کە ئینسان بەشی جاهەکە خۆ کەسە داوای لێ نەکە بڵێ تەسکیەکم بۆ بکە بەس ئەم بە تەسکیەکە ئەزانێ بەهێزە بێ بەهێزی ئەکا قوتی ئەداتێ ئەفەرمێ ولكل من احتاج إليك وأمكنك نفعه توانین نەفعی پێ بکەین پێ بگەێنە وإن لم يعتمدك با ئەو اعتمادشی لەسەر خۆ نەبێ و لەسەر تۆ نەبێ و مەبەستیشی تۆ نەبێ ڕەغبەتیشی لە تۆ نەبێ هیچ گوێ بەوە مەدە. کێیە و چ کارەیە و ئەوانە، ولا تشعر نفسک انتظار مقارضة علی ذلک من غیر ربک، چاوەڕێی ئەوە مەکە ئەویش پاداشتی تۆ باتەوە لەناو خەڵکا تۆ بە با ئەو بە خراپە تۆ باس کات، چ موشکیلەیە؟ موهیم خوا جل جلاله بە عەزەمەتی خۆی پاداشتی تۆ بداتەوە. ولا تبنی الا علی من احسنت الیه، ئەفەرمێ مەسئەلەی کێ زەرەرت پێ ئەگەیەنێ و کێ قازانجت پێ ئەگەیەنێ وا مەزانە ئەو کەسە ئیحسانی لەگەڵا کردو ئیتر چاکە بۆ تۆ ئەداتەوە نا وەڵا بەعەکسەوە جارێ کەسێک زۆر چاکەت لەگەڵا کردووە قەدەرێکت لێ ئەقەومێ لە هەموو کەس زمانی شەڕتر بەرامبەرت ئەو کەسە طبعا ئەمە لە تاریخ و لە مێژووە زۆر زۆر یعنی تۆ بیرکەنەوە یعنی ئەو بەکری صدیق رضی الله تعالی عنه هەندێک لەوانەی کە ئەو عەبد بوون ئەو ئازادی کردن ئەو خزمەتی کرد کەچی لە حادیسەی ئیفکە لە مەسەی دایکمان عائیشە ئەوانە دیعایان بڵاو کرد لەناو خەڵکە ئیمانداری ساغیش بوون شوێن مونافقەکان کەوتن بۆیە طبیعی ئینسان ئەو شتانە وەرگرێ ئەفەرمێ نەچی لەسەر ئەوانەی ئەو کەسەی کە چاکە و کردووە لەگەڵ یا و ئەمانە ئیتر بڵێ تەواو نا والله ولا تبني على أن من أحسنت إليه أول مضر بك وا هەر کەسێ چاکەو لەگەڵا کرد وا چاکە لە یەکەمین کەسە خراپەو لەگەڵا ئەکاتەوە وساع عليك دژە ئەوەستێتەوە فإن ذوي التراكيب الخبيثة يبغضون لشدة الحسد من أحسن إليهم ئەڵێ ئەوانەی کە تەبیعەتیان پیسە حتا ئیحسان کە لەگەڵیان ئەکەی چاکە لەگەڵیان ئەکەی ئەوەندە حەسەدێک لە دڵیانایە بۆچی ئەو چاکەی لەگەڵاکەم چۆن لەگەڵیا کردم حتا لەوەشا یەت پێی ناخۆشە عادز ئەبێ پێی بەوەی کە لەگەڵتا کردوە بە چاکە بە دڵێکی سافەوە بۆ اذا رأوه فی اعلی من احوالهم کە بینیان لەناو خەڵکا ئەحواڵی تۆ بەرزترە لەوان حقد دروسەکەن بوغز دروسەکەن کینە دروسەکەن بەرامبەرت تۆ نابێ گوێ بدەی بەوە ئینسان کە ئیشی لەبەر خاتری خوا کرد ئیحسان لەگەڵ هەموو کەسێکا ئەکا گوێی لێ نییە خراپەی لەگەڵا ئەکەنەوە چاکەی لەگەڵا ئەکەنەوە هیچ مهتەم لا ناکاتەوە لەوە بەینی خۆی و خوا کارەکەی خۆی ئەکا و ئەڕوا. ئینجا ئەفەرمێ لە دوای ئەمە و مروارێکی ترمان ئەداتێ ئەفەرمێ وعامل كل أحد في الأنس أجمل معاملة ئەوانەی کە ئەبنە هاوەڵت جوانترین مامەڵە لەگەڵیان ئەک وأضمري السلو عنه باشە ئەوە لە ناخی خۆتا دانێ کە خۆشحاڵی لەگەڵ ئەم کەسە دەرئەبڕی. فإن فات ببعض الآفات التي تأتي مع مرور الأيام والليالي تعش مسالما مستريحا. باشە تۆ مادام بەم جوانیە مامەڵەت کردووە و بە سەلامەتی دڵ مامەڵەت کردووە، لەو ئەچێ ڕۆژگارێ بێتە پێشەوە ئەو کەسە خراپە کاتەوە، تۆ گوێت لێ نییە، چونکە تۆ بینی خۆت و خوا زۆر بە مسالمی مامەڵەت کردووە، نەفست ئەو کاتە زۆر مستەریح ئیسراحەتی. بۆیە هەر کەسێک لە هاوەڵەکانت، لە ڕەفیقەکانت، تۆ تێکەڵاوی خەڵکەکەی دەوروبەرت، خزم، کەس، ئەهلی مزگەوت، چی، هەمووی زۆر بە سەلامەتی مامەڵەیان، زۆر بە ئونسێکی جوان مامەڵەیان لەگەڵا کە، ڕەفاقەتێکی جوان لەگەڵ هەموو کەسێکا بکە. ئیتر مەهما کان لە ڕۆژگارا، ڕۆژگارێ هاتە پێش و هەموو قسەیان بەرامبەر چ باکتە تۆ ئیشەکەت بۆ خوا کردووە. تەسەور کەن ئەو کەسەی ئینسان ئیش بۆ خوا ئەکا هیچ باکی نییە، یعنی تۆ ئیحسانەکەی لەگەڵ خەڵکە دوای خراپەت ئەڵێن، ئێ با خراپەت بڵێن چی یانی، ئێ چاکەت ئەڵێن دە با چاکە بڵێن چییە. خۆ نەفسی ئینسان پێی ناخۆشە، بەڵام قەت نەیدەیتەوە لە ڕوویان ڕۆژێک لە ڕۆژان. سیفەتی تۆی بەرز نییە کە ئەبیتە مەلا، قەت نەڵێی چاکەم لەگەڵ فڵان کەسا کرد ئەو خراپەی کرد. جا با خراپەی کردبێ چی؟ لەو ئەوەشێتەوە خراپەکە، لە تۆش ئەوەشێتەوە چاکەکەی. ئەهلی فەضل ئاوان، لەوان ئەوەشێتەوە کە باشە خراپە بەرامبەری بکەن، لەم ئەوەشێتەوە چاکە بەرامبەریان بکات. بۆیە ئەهلی فەضل قەت ناکەون، بشکەون لەناو کۆمەڵگای هەر نەکەوتون. بۆ؟ چونکە نەفسی خۆیان لەگەڵ خوایە زۆر ساغە، زۆر ڕاستە، هیچ مهتەم نین بەوە. هەموو سەرزەوی وەسفیان کە تەسیریان لێ ناکە، هەموو سەرزەوی زەمیان کە تەسیریان لێ ناکە. ئەو ئیشی خۆیە کە کار چەندێ خوا مۆڵەتی دا. ئەی ئێوە تەسەور کەن ئێستا لەوە چی هەر یەکێک لە ئێوە بڵێ باشە من چ خزمەتێ بە دینەک، لەوە چی یەکێک لە ئێوە هەموو ئەم عێراقە بەرێ بەڕێوە ڕۆژێک لە ڕۆژان، کەس نازانێ چۆن مامەڵە ئەکەی لەگەڵ دەوروبەرە. وەڵا ئەوە چاکەم لەگەڵا کرد دوای خراپەی کرد، ئەوە قسەی پێوتوە، کەی کێشەی تۆیە؟ تۆ ئیش لەبەر خاتی خوا کردووە. ئی بۆ خەڵک هەمووی خراپە بڵێ، ئیتر خزمە، ئیتر دراوسێیە، ئیتر ڕەفیقە، لێگەڕێ با بڕوا. کاری خۆت مەوەستێنە لە پێناوی هیچ کەسێک. ئینجا ئەفەرمێ ئاگات لێ بێ کە لەگەڵ هاوەڵەکانتا ئامۆژگاریان ئەکەی، لە مێشکی خۆت دایمەنێ وەڵا من کە قسەم بۆ کرد ئەبێ بە گوێم کە. مەرج نییە. ئەفەرمێ لا تنصح علی شرط القبول، قەت نەسیحەتی کەسێ مەکە بە مەرجی ئەوەی وەڵا ئەبێ قبوڵی کا لێم، جا ئامۆژگاریەکەم. کورە پێم وت بە گوێ نەکردم. ئێ جا با بە گوێ نەکا چی؟ کەی موشکیلەی تۆ موهیم نەسحێکت کردوە لەبەر خاتری خوا بە سادقی بە ڕاستگۆیی ها ولا تشفع علی شرط الاجابە مەچۆ شەفاعەت بۆ خەڵک کەی بڵێ ئیلا ئەبێ کابرا جوابم باتەوە ئینجا ئەڕۆم هیچ گوێت لێ نەبێ. تەبعەن من جاران لە گەنجیا ئەو سیفەتەم هەبوو، جاری وا هەبوو بۆ ئیشێکی خەیر بە کەسێکم ئەوت مەسەلەن ئەموو کاکە ئەو ئیشە خەیرە هەیە جێبەجێی کە ئەوانە کە جوابی نەداوێ زۆر پێ ئەشکام، پێم ناڕەحەت بوو. ئەو منی بە پیاو نەئەزانی لە نەفسی خۆمە. باشە بۆیە جوابی نەدامەوە. پێی بێتاقەتم دڵم پێی تێکەچوو ئەوان. ئێستە تەسەور کە کە ئەگەر ئیشێکی خەیر بە کەسێ بڵێم و نەیکا، بیرەکەمەوە ئەڵێم خوا جل جلالە بە قسمەتی ئەوی نەکرد. دیارە خوا ئەزانێ قسمەتی کەسێکی تر بووە لە ئەزەلا نووسراوە کێ ئەو ئیشە بکە. باشە لە من هیچ کەم نەبووە، من لەبەر خاتی خوا کەلیمەیە وتم کاکە ئەم خێرە هەیە بیکە، وتی نایکەم. ئێ باشە قەی ئەو چی لە تۆ کەمەکاتەوە؟ یان وتم کاکە ئیشی ئەم موسڵمان جێبەجێکە، وتی نایکەم. مهم تۆ قسەکەی خێری خۆتە کردبێ، وا مەزانە شەفاعەتێ بۆ هەرچ کەس کرد ئیلا بێ خەڵک جواب بباتەوە بڵێن تەواو قوربان و بێن بەدەمتە، دەبا نەیەن بەدەمتەوە چییە؟ بەو مەرجە مەیکە تۆ بڕۆ لەبەر خاتری خوا بیکە، ولا تهب علی شرط الاثابە مەچۆ ببەخشە لەگەڵ خەڵکا بۆ ئەوەی ئەوانیش لە بەرامبەرەوە پێت ببەخشنەوە، باشە یان چاکەکار بن لەگەڵتا یا قسەی باش بکەن لە پێناوتا، لكن علی سبیل استعمال الفضل ئەهلی فەضل ئەزانی گوێ لەو شتانە هیچ نابینێ و ئەوان ناگرێت و تەواو ئەڕوا، چۆن؟ ئەڵێ بە سیفەتی فەضلی خۆتە. بڕۆ نەسیحەتی ئەوە ئەکەی شەفاعەت بۆ ئەوە ئەکەی هەدیە ئەدەی بەو ئەوانە هیچ ڕەبتی بەوە نییە کە کابرا بە گوێ کا بێ بە دەمتەوە چی هیچ تۆ فەضلی خۆتت جێبەجێ کرد ئەجری خۆتت دەست کرد بە دوای ئەجرا ڕاو کردووە ئیتر چی تەوێ لەوە زیاتر ئەفەرمێ وتأدية ما عليك من النصيحة هاتووی ئەوەی لەسەر شانی خۆتە ئەدات کردووە فەرزی کردووە لات بردووە فەرزەکەت لا بردووە شەفاعەتی کردووە مەعروف و چاکەی خۆتت بەخشیوە لەگەڵ بەرامبەرەکانت. مادام ئاوا بەو شێوازە مامەڵەت کرد ئینجا نەجاحەت ئەهێنی لە سەداقەت و لە نوسح، چونکە هەم سەداقەت لە ژیانی ئێمە زۆر گرنگە هەمیش نوسح لە ژیانی ئێمە زۆر گرنگە. ئەم مرواریانە ئیبن حەزم کە بۆم باس کردن قسەی کەسێکن کە سەرۆک وەزیرانی ئەندەلوس بوو، کەسێکی سادە نەبوو هیچ دەسەڵاتی نەبێ، هەزاران کەس ئەم پیاوە چاکەی لەگەڵا کردن و گوێیان نەداوەتێ، شەفاعەتی کرد و شەفاعەتی شکاوە، ئەو سەرۆک وەزیران شەفاعەتی شکاوە. هیچ شتێک تەسیری لێ نەکردو لە ڕێڕەوی کاروانی سەداقەت و ڕەفاقەتە لەگەڵ دۆستەکانی. بۆیە زۆر گرنگە هاوێنەی بکاتەوە، چونکە ڕێی ئێمە دوور و درێژە. وا تەسەور مەکەن ڕۆ ئیشی مەلایەتی ڕۆژێکە و دوان و سیان. ئەو کاتەی کەوا لەسەر جێگای پێش مردن هێشتا ئیشی مەلایەتیت ماوە، کارت ماوە. لەحزەیەکە لەسەر زەویا مابێ ئەگەر بتوانی فەتوایەکی تیا دەرکەی هێشتا نەفەسێکت ماوە بۆ ئەوەی ئەو ئەجرە دەستگیری خۆت بکەی. مومکینە لە پیریتانا ئینجا بەر بدەن کەس نازانێ. دارەکان چۆن بەر ئەدەن؟ داری وا هەیە ساڵی یەکەم بەرەدا، داری وا هەیە ساڵی دووەم، وانییە؟ گوێز مەشهورە لە هەورامان ئەڵێن بە دوانزە ساڵ ئینجا بەرەدا. تەبعەن گوێزی ئێستا هاتووە گوێزی فاسقی پێ ئەڵێن بە ساڵێ بەرەدا. جاران ئەو گوێزە بنی خۆی قایم ئەکرد پەل و پۆی ئەکوتا لە ئەخیرا بەری ئەدا. دوانزە ساڵ ئەمایەوە لە زەوێ ئینجا بەرێکی ڕێک و پێکی ئەدا. ئینجا دوای بەری ئەدا بەری ئەدا ئەوهایە لەو ئەچێ کاری مەلایەتیت سەرەتا هیچ بەروبوومت نەبێ هیچت پێ نەکرێ خزمەتت پێ نەکرێ ئیشت پێ نەکرێ بەس وردە وردە تۆ لەسەر کاری خۆت بەردەوامی حتا ئەو ڕۆژەی خوا دەرو لێکات کە کەوتیتە بەردان بەرێکی زۆر شیرینی جوان بەخشەکەیت و ئەداکەی دەرویەکی زۆر گەورە لە خۆت و لە دەوروبەرت ئەکرێت. بۆیە لە کاروانی تێکەڵبوون بە خەڵکا ئەبێ هوشیارانە مامەڵەکەین، بزانین سەداقەت چۆن لەگەڵ خەڵکا ئەکەین، لەگەڵ عامەی خەڵکا چۆن، لەگەڵ عولەمایا چۆن، لەگەڵ بەرزتر لە خۆمانا چۆن، لەگەڵ نزمتر لە خۆمانا چۆن. ئاسە مەسەلەن ئەو قسەی ئیبن حەزم ئەخوێنیتەوە ئینجا تێئەگەی، ئەچیتە مزگەوتێکەوە مەلایەکی لێ زۆر لاوازە، نەچی ڕەخنەی لێ بگری وەڵا ئەو مەلایەتان ئاوهایە و ئاوها، نا وەڵا بە عەکسەوە ئەبێ هێز بدەی بە مەلاک. لەعل باش بێ ئەسڵەن بە خەڵکی مەنتیقەکە ئەڵێی ئەم مەلایەتە مەلای چاکە دەستی پێوە بگرن هاوکاری بکەن هەوڵ بدەن لەگەڵیا ممکنە کتێبێکی زیادەی بۆ بکڕێ پارەی هەبێ وتارەکانی باش بێ ممکن چاوێ زیاتر بکاتەوە باش بێ لە دەورەیەکە بەشداری کا و ئەرکی ماڵ و هینی لەسەر کەم بێتەوە ممکنە باش بێ بۆیە طبعی ئینسانە چاکەکان ئەهلی فەزل بە نمونە یەتە ئەم مزگەوتە ئەبینێ مامۆستاکە مەسەن من غەڵەتم هەیە نایە بیکاتە هەڵا و فەرتەنە سوجدەیەگە با خوایە هەڵەتەکانی بۆ چاک کەرەوە تەواو بەس توانی پێی ئەڵێ نەیتوانی بینی خۆی خوا دوعایەکی بۆ ئەکا خوای گەورە خۆی چاکیەکە ئەهلی فەزل دائیمە فەزلەکانیان لەسەر دەوروبەریان دائەبارێنن چاوەڕێی هیچ شتێک لە بەرامبەرەکان ناکەن. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە یا ڕەبی خوایە دڵمان ئارام کە ڕۆحمان ئاسوودە کە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لە گوناهی دایک و باوکمان ببوورە لە گوناهی برا و خوشەکانمان ببوورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببوورە یاڕەبی خوایە داوات لێکەین لە گوناهی مامۆستاکانمان ببورە لە گوناهی قوتابیەکانمان ببورە هەموو ئەوانەی متابەعەی ئەم وتارانە ئەکەن خوایە لە گوناهیان ببورە هەموو ئەوانەی حزوریان هەیە لەم وتارانە خوایە لە گوناهەکانیان ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین دەرگاکانی خێر بەسەرمانا کەرەوە ڕەحمەت بەسەرمانا ببارێنە خوایە داوات لێ ئەکەین عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە یا ئیلاهی ئەم کەلیماتانەی کە باسیان ئەکەین بیکەرە مرواری ناو ناخمان بەرزمان کەرەوە بە ئەهلی فەزڵ حیسابمان کە یا ئیلاهی داوات لێ ئەکەین لە خەتەرەکانی ڕێی کاروانی خواناسی بمان پارێزە، ساردمان مەکەرەوە لە خواناسی و تاعەت هێزمان بدەرێ، قوەتمان بدەرێ، یا ئیلاهی بە خزمەتکاری دینەکەت قبوڵمان کە یا رب العالمین، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین، خوای گەورە لە گوناهی منیش یۆش بورێ، خوا لێمان قبوڵ کە.